ئای ئمشەو لەبەرێ بێزاری چی بکەم مەسرین دەڕێژم، هیچ کەس پێم بڕوا ناکا ڕاستیەکان بە کێ بێژم، حەز و ئارەزووەکانم لەگەڵ خۆمدا دەنێژم، بۆچی چیە تاوانم سۆفی دەست بە دەست نوێژم، ساقی ئامان بۆم تێکە بۆم تێکە با بیچێژم، ئەو کاتەم لەلا خۆشە گەر لەبەر مەستی جێژم، ئەو کاتەم لەلا خۆشە گەر لەبەر مەستی جێژم. ئای خوایە چەندی لێ جوانە یارم بە کراس و کەوێ. خوایە چەندی لێ جوانە یارم بە کراس و کەوێ قاس بە قاسپی زۆر خۆشە وەک پۆڕ و قەتێ و کەوێ یادگاریەکانت جوانە هەر هەمویانم خۆش دەوێ یادگاریەکانت جوانە هەر هەمویانم خۆش دەوێ زۆر جاران یادت دەکەم لە دەرەنگانی شەوێ بڕۆ بە بابت بڵێ شێخ چاپوک ئەمنی دەوێ بڕۆ بە بابت بڵێ شێخ چاپوک ئەمنی دەوێ ئەمنیش لە ژیانی خۆم بە تەنیا ئەتۆم دەوێ خوایە کەی ئەو ڕۆژە بێ جوانم لە پاڵ بخەوێ خوایە کەی ئەو ڕۆژە بێ جوانم لە پاڵ بخەوێ دەستی بۆ بکەم بە سەرین سەری پێ بکا شەوێ دەستی بۆ بکەم بە سەرین سەری پێ بکا شەوێ ئەوسا دەڵێم خۆشبەختم هیچم لە خودای ناوێ ئەوسا دەڵێم خۆشبەختم هیچم لە خودای ناوێ لە دارە توش بار دەکەم دەچمە حەدالەی نوێ لە دارە توی بار دەکەم دەچمە حەدالەی نوێ وا لە لای مام سەیدم بەقەد خۆمم خۆش دەوێ عید میلادی مریەم یا ئەو بەندەی لە من دەوێ عید میلادی مریەم یا ئەو بەندەی لە من دەوێ هەرچی لێرە میوانە سەرد و چاوم بەخێرێ هەرچی لێرە میوانە سەرد و چاوم بەخێرێ. ئای ساقی لە درەنگی شەودا دەوەرە بۆم پڕکە کاسە هەر کەسە و بە دەردی خۆی بێتاقەت و کەساسە بۆم تێکایە دەبا مەزمم لێم مەپرسە چ بەعسە ئیمشەو دڵ لە سینەدا بێ ئارام و وازواسە ژیان پڕ دەرد و خەمە دڵخۆش بژین ئاساسە با تاوێ بە دڵخۆشی تێر تێر بینەی نەناسەم هەرچێ ڕۆیم جێیەشتی هەتا ماوی مەیناسە ساڵ یادی مریەم خانیا بەندم دەڵێ قەناسە با یەدار بێ کاک مامەند دەیڵێم ئەو بەندە خاسە لەگەڵ شێخ چاپوک دەیڵێم جێگای ڕێز و سوپاسە شادی شێخ چاپوکی دەیدورێ وەک دەڕەوە واسە. ئەی لە دەست زەمانەی ئێستا توش بووم بە ناڵە ناڵەی لە دەست زەمانەی ئێستا توش بووم بە ناڵە ناڵەی دوای تۆ کەسی تیا نییە جێ چۆڵە ناو ئەو دڵەی هیچ نەما لە بۆت نەکەم تۆش هەر بە پرتە و بۆڵەی هیچ نەما لە بۆت نەکەم تۆش هەر بە پرتە و بۆڵەی وێنەی تۆ تا تۆ دەکەم دەیکەم لەسەر ئەو قۆڵەی یەکێ تر عەقی خواردی لەمنی ماکەوە تۆڵەی یەکێ تر عەقی خواردی لەمنی ماکەوە تۆڵەی یانیش خۆم ئینتیحار کەم پێت بگا ئەو هەواڵەی بەس ئەو جارە بتبینم پێم بدا ئەو مەجالەی بەس ئەو جارە بتبینم پێم بدا ئەو مەجالەی تێرت لە ئامێز بگرم بگرم ئەو پرتەقاڵەی تێرت لە ئامێز بگرم بگرم ئەو پرتەقاڵەی وا لە لای مام سەیدم دۆستی ساڵەهای ساڵەی بێ بەڵا بێ مریم. بێ بەڵا بێ مریەم بۆی نەکەم ناڵە ناڵەی مامە دەوەن لێرەیە دۆستی ساڵای ساڵەی بێ بەڵا بێ دەناڵێ جێ بداتە ئەو هەواڵەی. ئای سیم لێ دەکەی هەناسەم بە جوانی تۆ مەجبوورم عەز دەکەم مەر بۆ نەشەی دابنیشی لە حزوورم شەوانە بە یادی تۆ دایمەن مەست و مەخموورم ئارامم نامێنێتن ئەو کاتانەی لێت دوورم بۆچی دڵم دەشێنی لات وایە شێت و شوورم نەکەی دڵم بێشێنی ئەو جارەیان نادوورم ئاواتمە بە عەڵاڵی بێیتە سەر تەختی ژوورم قەولە بۆ داواکاریت بنێرم دایک و پوورم هێندەم لە خوای داوایە بابت ببتە خەزوورم ئەوەندەی تۆم خۆش دەوێ لە ناو خەڵکی مەشهوورم خەڵکی هەمووی دەزانێ شێتێکی بێ قسوورم دەست هەڵناگرم لە باڵات سوێندم بە خوای غەفوورم باڵای ئەو کچەی بۆ من بێ حساب کە ڕیز جموورم ساڵ یادی مریەم خانیە دانیشتە لە حزوورم پایەدار بێ کاک مامەند لانادەم لە دەستوورم ئەو دەوەنەم خۆش دەوێ سوێندم بە خوای غەفوورم هێمن داشری پێ بکەم عەشقی ساز و سەنتوورم. ئای سڵاو لە هەواداران کێ دەڵێ ئەسقی تومە سڵاو لە هەواداران کێ دەڵێ ئەسقی تومە لێرە باسی خۆم دەکەم زۆر جارانیش گوتومە لە هەولێر دادەنیشم منداڵی دارە تویمە عومرم دەستە 30 ساڵی واز دەکەم پیر بوویمە لە کۆلیزی وەرزشم لەوێ مەرحەلە دوومە لە دونیای خۆشەویستی چەند جاران عاشق بوومە لە دونیای خۆشەویستی چەند جاران عاشق بوومە بەڵام هەتاکو دەمرم ڕەشە هەر عەشقی توومە هەموو کاتێ هەست دەکەم کەوا من بەبێ توومە هەموو کاتێ هەست دەکەم کەوا من بەبێ توومە لەگەڵ دەوروبەری خۆم هەر وەکو ئەوان بوومە لەگەڵ دەوروبەری هەر وەکو ئەوان بوومە هە لەگەڵ دەوروبەری خۆم دەی هەر وەکو ئەوان بوویمە هیچ کاتێ نازی ناکەم چونکە خۆم بێ ناز بوومە بەبێ باوکی گەورە بووم دوور ئەلەو سۆزەی بوومە بەبێ باوکی گەورە بووم دوور ئەلەو سۆزەی بوویمە لەگەڵ دەوروبەری خۆم هەر وەکو ئەوان بوویمە لە دۆستاتی بێزارم لەوەیان ماندوو بوومە لە دۆستاتی بێزارم لەوەیان ماندوو بوومە بێ بەڵا بێ مام سەید من هەردەم سوکەی توومە بێ بەڵا بێ مام سەید من هەردەم سوکەی توومە بێ بەڵا بێ کاک دەوەن بە دڵ موخلیسی توومە عید میلادی مریەمیە عید میلادی مریەمیە ئەوە تە ڕوو بە ڕوومە بێ بەڵا بێ کاک مامەند بێ بەڵا بێ کاک مامەند ئەوە تە ڕوو بە ڕوومە لە خزمەتی دا هەمە هەمووی بە خۆشی توومە بێ بەڵا بێ کاک عەزیز ئەلەو بەندەی هجوومە لە خزمەتی دا هەمە لەو بەندەی هجوومە 30 ساڵیت کەش بەند بڵێم سەید تەلەبەی توومە. ئای بایدێ لەو تەپ و تۆزەم کەس گەیلم لە لاڵۆزەم بایس کەسمان تێنەگا بانگت لێ بکە ئامۆزا هەلەبەر ئەو گەر نەیدەمرم هێز زەردا دەڵێی موعزەم دەڕوا دەچێ تەکانی لەسەر شانی تیگۆزە بۆنی هەناسەی خۆشە دەڵێی عەتری تیرۆزە هەموو کاتم لەگەڵ تۆ جەژن و شادی و نەورۆزە دەڵوا دەچێت تەکانی لەسەر شانی تیگۆزە دەڵێ با کەس نەزانێ بانگم لێ بکە خاڵۆزە دەیڵێم بۆ مریەم خانی شاد بێ ئەو کچە قۆزە ئەوڕۆ زۆر دڵم خۆشە دەڵێی جەژنی نەورۆزە نەورۆز جەژنی کوردانە شادی گشت گەل و هۆزە ڕۆژی لەدایک بوونی لە مریەمی پیرۆزە هەزار سڵاو لەو کەسەش بۆ مریەمی دڵسۆزە شەرتە جوانی بۆ دەڵێم با پێم نەڵێ بە پۆزە گەر مریەم پێی خۆش بێ بۆی دەڵێم تۆزە تۆزە و با هێمن عەشری پێ بکا بەزەڕ بوو نایە و جۆزە پیر بووم و پێم ناگۆترێ دەڵێی فکرم ئاڵۆزە ئەگەر باوڕم پێ ناکەی سەر و ڕدێرم پۆزە پایەدار بێ کاک نەوەن شاد بێ ئەو گەنجە قۆزە و بۆ عەزیز کافیە وەک کێوی نەکەرۆزە شادی شێخ چاپوشی چونکە بۆ من دڵسۆزە. ئەی مامەن زۆر عەزی لێیە ئەمنیش دەیڵێم مەوبەندە مامەن زۆر عەزی لێیە ئەمنیش دەیڵێم مەوبەندە بێ بەڵا بێ دەناڵێ وا بۆت دەڵێم ئەو بەندە خوایە دنیا بۆ وایە پڕ وا لە حەرامزادە ئەوڕۆکە لەو ژیانەی با پشتی کوڕی بەردەدا زۆربەی ئافرەتی ئێستا سەرپۆشی فڕێ دەدا باوی عەبای نەماوە بۆتە باو باوی مۆدا مەگەر ئەو خوایە گەورە هیدایەتی گشتماندا مەگەر ئەو خوایە گەورە هیدایەتی گشتماندا دوێنێ دوای نوێژی عەسر یارم زەنگی بۆم لێدا دەیگوت شێخەکەم چۆنی دەورە سەرێکمان لێدا لە دوێنێوە نەخەوتوم خانوەکەمان ناو دەدا لە دوێنێوە نەخەوتوم خانوەکەمان ناو دەدا گوتم شتی وا هەیە ئاوی دا ئاوی نەدا وەستا خەیری دەنێرم با بێ فومتان بۆ لێدا ئەو جارەیان ئاوی دا نییە نابی ئاوی دا ئەو جارەیان ناوی دا نییە نابی ئاوی دا ئێرە زۆر ئاوی دایە با چیت کە ئاوی نەدا ئێرە زۆر ئاوی دایە چیت کە ئاوی نەدا خزمەتکارم بەندەی ویم گەورەم مامە دەوەندە بێ بەڵا بێ دەناڵێ بە خۆشێ کاک مامەندە لە خزمەتیدا هەمە بە خۆشێ کاک مامەندە چون کاک عەزیز لێرەیە ئەشهەدو مەردو ڕەندە مامە ئی بۆ هاتووە وا بۆی دەڵێم ئەو بەندە ئەوشۆ میوانی منە من بۆی دەڵێم ئەو بەندە لەگەڵ ئامانج یاخیمە گەورە هونەرمەندە لەگەڵ ئامانج یاخیمە ئەو گەورە هونەرمەندە لەناو هەموو هەولێرێ کەسان لە شانی نادا لەناو هەموو هەولێرێ کەسان لە شانی نادا بەشانم کەسی نایە پێی بڵێم زۆر مەلا بەشانم کەسی نایە ئەو گەورە هونەرمەندە. ئای تاکەی ئەو هەموو ڕازەم ئەو هەموو ئیشوە و نازەم گەرم شەیدای جوانیتم ئەتۆش دوو چاوت بازم لە فەیسبووکی ناسیم دەیگۆ ناوم شانازە هەر ڕسمەکەم پۆست دەکرد دەینووسی وەڵڵا شازەم هەموو شەوان لە خەتا بێتاقەت و مەجازە چەندی لە باڵای جوانە. ئەو کراسە گوڵ نازنازە. هەرچەند زایری دەیبینم فولجە و کەیفم سازەم، دوێنێ پێی گۆتم ئاماز تخوا وەرم بمخوازەم، زۆر لە ماڵێ بێزارم غەمبارم بێ ئەندازە، بۆ لە سەرم دادێخن هەزار دەرگە و دەروازەم، پێم گۆ دەسەر ژیری دنیم لەعنادەم لەو ڕێبازەم، لەسەر بەژنێ باریکن با بمکەنە جەنازە، شێرمم لۆ بەژنێ باریک بۆچی ئەندە بێنازەم، دین و ئیمانی نییە بەعبی دڵی بەرازە، نایەڵی بێ تای دەرێ داچین ئی لە بازە، لەگەڵ شێخ سەعبوک دەیڵێم ئەو شۆکە کەیفی سازە، پایەدار بێ کاک مامەند وا کەیفم ساز وە تازە، ساڵیادی مری ئەم خانیە ئیشاڵڵە سەرفرازە، شادی عەمەر ڕەشی وا دەیڵێم لەو ئاوازە، پایەدار بێ کاک فواد پایەدار بێ خوایە، پایەدار بێ خوایە لانادەم لەو ڕێبازە، لە خزمەت کاک فوادیم بۆی دەڵێم بەندی تەوازە.